بۆ قسەکردنی زیاتر لەبارەی بارودۆخی سیاسی عێراق بەڕێز عومەر سامەڕایی ئەنجامی دەستەی گشتی ڕەوتی حکمەی نیشتیمانی لە بەغدا و لەگەڵماندا. بەڕێز عومەر سامەڕاییم کاتتان باش. چوارچێوی هەمانگی بەیاننامەیەکیان بڵاو کردوێتەوە جەخت لەوە دەکەنەوە کە تاکە کاندیدی ئەوان محەممەد شیع سوودانی بۆ پۆستی سەرۆکوەزیرانی عێراق و کار بۆ کاراکردنەوەی پەرلەمانیش دەکەن کە پەرلەمان و کارا دەکرێتەوە. پێتان وایە ئەگەر گفتوگۆ لەگەڵ سەدر نەکرێت و ڕەزامەندی وەرنەگیرێ؟ نعم تحية لك. بەڵێ سڵاو لە ئێوە و لە بینەرە بە ڕێزەکانتان گومانی تێدانە کە ئەمڕۆ چوارچێوەی هەماهەنگی بەرەو هەنگاو بەرەو پێکێنانی کابینەیەکی نوێی حکوومەت دەنێت بە سەرۆکاتی محەممەد شیع سوودانی، هەروەها چوارچێوەی هەماهەنگی لەگەڵ هەموو کوتلە سیاسیەکان چ لە ناوماڵی شیعە یان سونی یان هەر پێکەتەیەکی دیکە هەوڵ دەدات کە دانیشتێکی پەرلەمان دەست پێ بکاتەوە بۆ ئەوەی ئەو دانیشتەش لە کاتێکدا کە بۆ دەستنیشانکردنی سەرۆکوەزیران و سەرۆکۆمارنیە، بەڵام بۆ ئەوەی پەرلەمان کارا بکرێتەوە لە پێناو وەرزی تەشریعی و هەروەها تێپەڕاندنی چەند یاسا و پرۆژە یاسایەک بۆ کە لە خزمەت جەماوەری عێراقدا بێت. و ئێمە دەمانەوێت پرۆژە یاساکان تێپەڕێنین. دواتر ئەمڕۆ بەڕێزم چوارچێوەی هەماهەنگی چەند بڕیارێکی داوە کە دوایینیان لە کۆبوونەوەی ئەمڕۆدا بوو کە بەر لە کەمێک کۆتایی پێهات و تێیدا ژمارەیەک بڕیاری گرنگ تێیدا دەرکران کە دەکرێت بکرێنە بنەمایەک بۆ هەندێک ڕێککاری نوێک بۆ خزمەتکردنی گەلی عێراق. ئەمڕۆ چوارچێوەی هەماهەنگی هیچ کێشەیەکی نییە لە هەڵوەشانەوەی پەرلەمان، هەروەها لە دەستپێکردنی هەڵبژاردننی پێشوەختەش، بەڵام ئەمە پێویستی بە چەند ڕێکارێک هەیە بۆ ئەوەی ئەو هەنگاوانە بنرێت. سەرەتا پێویستە پەرلەماندا بنیشێت، دواتر یاسای هەڵبژاردن کە هەموار بکرێتەوە، هەروەها حکوومەتێک دەستیشان بکرێت کە تەواوی دەسەڵاتەکانی هەبێت بۆ ئەوەی ئامادەکاری بۆ هەڵبژاردننی پێشوەختە بکات. بەڵام حکوومەتێک کە سەدر ڕەزامەندی لەسەر نەبێت، دیارە پەیوەندیم لەگەڵ میوانەکەم هاتەوە. بەڵێ میوانەکەم هاتەوە. حکوومەتێک پێک بهێنرێت بەبێت سەدر، پێتان وانیە گەڕانەوەی بۆ چوارچێوەی یەکەم و دیسان سەرهەڵدانەوەی گرژی و ئاڵۆسی خۆپیشاندان؟ بەڕێزم ئەمڕۆ بەڕێز مقتەدا سەدر بەر لە هەفتەیەک یاخود دوو هەفتە لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا کشانەوەی خۆی لە سیاسی ڕاگەیان بە هەموو شێوازەکانیەوە و ئەمە ئەو پرسا یەکلایی بۆتەوە، ئەمە کۆتایی هاتووە. هەروەها سەماحەتی عەمار حەکیمیش گوتی کە هیچ کەسێک ناتوانێت قەرەبووی کوتلەی سەدری بکاتەوە و ئەگەر برایانمان لە کوتلەی سەدریش بەشداری بکەن لە هەر کاتێکدا بێ ئێمە پێشوازیان لێ دەکەین. دواتریش بەڵام مقتەدا سەدر کشانەوەی خۆی ڕاگەیاندۆ و ئەمە بڕیاری خۆیەتی و بڕیارێکی زۆر بەڕێزانە بوو. لە بەرامبەردا ئەمڕۆ چوارچێوەی هەماهەنگی نایەوێت و نەشیویستووە کە ڕەوتی سەدر پەراوێز بخات، بەڵام ئەم پرسە پێویستی بە چەند لێک تێگەیشتن هەیە، پێویستی بە دانیشتن لەسەر مێزی گفتوگۆ هەیە لە پێناو پێکێنانی حکوومەتێکی نوێ و برایانمان لە چوارچێوەی هەماهەنگی ئەوان فورن لەسەر کاندیدکردنی شیع سوودانی بۆ پۆستی سەرۆکوەزیران. بەڵێ کورد و سونە تا چەند لەگەڵ چوارچێوەی هەماهەنگیدان بۆ پرسی کاراکردنەوەی پەرلەمان، هەروەها کاندیدکردنی محەممەد شیع سوودانی؟ کاتێک بەڕێز حالبووسی و سەرۆک بارزانی ئەوان بەر لە چەند ڕۆژێک لە هەولێر دانیشتن و بڕیارێکی گرنگیان دەرکرد کە ئەوان ئامادەن لەسەر پێکێنانی حکوومەتێکی نوێ. دواتریش
لێک تێگەیشتن لە نێوان چوارچێوەی هەماهەنگی و هاوپەیمانی سیادە و حزبی دیموکراتی کوردستانیش کراوە. بەڵێ بەڕێز عومەر سامەرایی ئەنجامی دەستەی گشتی ڕەوتی حکومەی نیشتیمانی لە بەغدا لە ڕێگەی سکایپ لەگەڵماندا بووی. سپاس بۆ بەشداریکردنتان.